بینەرانی عزیز و خۆشەویستی تەلەڤیزیۆنی پەرتۆم کاتەوە هەموو کاتێکتان شاد سڵاوی گەرمی ئێمەتان پێشکەش بێ ئەو وەکری شەرزادەم لەم بەشە لە بەرنامەی ئەوڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆ هاتوومە خدمەتتان و بەرنامەی هاتووتان پێشکەشەکەم لەم بەشە لە بەرنامە داوەتمان کردووە لە بەڕێزان اسماعیلی وەیسی و ئیبراهیمی باتمانی ئەندامانی کۆمیتەی کوردستانی حزبی حکمەتی و توێژەکەین سەبارەت بە داگیرکردنەوەی دوای 20 ساڵ لایەن تاڵەبانەوە لە ئەفغانستان. پێشەوەی پرسیارەکانم ئامادە سەکەم دەگەڕێم وەلایە هاوڕێیانەوە کە دەنگی بنەبیسن بەخێرەوەی بۆ ستودیۆی تەلەڤیزیۆنی پەرتۆ. سپاس بۆ ئێوە مختارن لە اختیارنا قەراردا وەڕێزوی احترامیشم هەست بۆ هاوڵێ برایمیش فەرموون. سپاس بۆ ئێوەش اسماعیلی وەیسی هەوڵی پرسیارم لە ئێوەدا هەروەکو ئاگادارین تاڵەبان دوای 20 ساڵ دووبارە ئەفغانستانی داگیر کردووەتەوە هەروەکو بینەرانی تەلەڤیزیۆنی پەرتۆ ئێوەش ئاگادارن گرتنەوەی تەقریبەن 85% تا 90% ئەفغانستان لە چەند ڕۆژە لایەن تاڵەبانەوە دەستگیر کرا. تۆ هۆی ئەم مەسەلە بۆچی دەگێڕیتەوە؟ بەڵێ هەروە کە ئیشارەتان پێکرد لە مودەتێکی فرە کۆتا تحت عنوانەوە کە وێسا تاڵەبان کە هێرش نظامی کردە سەر کل جۆغرافیای ئەفغانستان و شواشەوە مشخصا دوای بێتەوە داگیری کرد و حدودەن 10 ڕۆژی چەکە شار کابل کە شارێکە بە جەمعیەتێکی حدودەن 7 ملیۆن نەفەرەوە کە مرکز ئەسڵی حکوومەتە بێسا قبلی و کولەن حکوومەت ئەفغانستان بوو کە تایسەکانە بێ ئەوەی کە یەک فیشەک بەرامبەری کە وێسا تەقێت و مەقابلی کرد و داگیری کردوە این ڕۆژە لە کابلە مستەقەڵە و لەسەر تاسان بە ئێسڵا جۆغرافیای ئەفغانستانە خۆی مستەقەڵ کردگا و مدعیەوە سە کە بە ئێسا گەرەیەکی حکوومەت ئیسلامی خۆی تحت ئەمارات ئیسلامی کە 20 ساڵەوە بوویە کە بە ئێسڵا مستەقەڵی کاتومانە. منتها مەسەلەی ئەسڵی و ئەساسی وەزە کە چۆن توانی هەروە کە باسەکەیدا شوێنگەر تریچە لە شماڵ و تا جنوب تا وێسا غەرب تا شەرق ئەو جۆرە کە وێسا لەو شوێنگەریچە کە مەسەن خارج لە شوێنێک وەکو کابل کە وتم یەک فیشەک نەتەقیە دوایە بێتەوە کە مەسەن هەروە کە دەرگاگەر ورودی شارە کابل بە تۆ لە چوارتەرەفەوە باز بوو کە چووە ناو شار و کاغ ریاسەت جمهوری گرت کە تیا مستەقەڵ بووگا لە کورد سەرتاچە ئەفغانستانە کە وێسا کە کشوەرێکی فرەگەوە دەست کە مەسەن حسابی شایە 750,000 کیلومتر مربع وسعەتی هەست لە مدەت 11 ڕۆژە دوای بێتەوە دە شوێنهایەکە کە مقاومەتهایەک بۆ ئەم جۆرەشتانە کە توانی داگیری کات. منتها سوالێکە دێتە بەدەستە ئەم قەزیە بەحسەوە بوو کە مەسەن لە شوێن ئەفغانستانە حدودەن 300 تا 350,000 نەفەر بێسا نیروی مەسەلەحی هەست ئەرتەشی هەست پۆلی هەست دیریگەر ئەمنیەتی و انتظامی کە مەسەن وەسیعەن لە بزەرفە ئەم 20 ساڵە کە لە 2020 کە تاڵبان کە بە ئێستا بە هێرشە هەوایی ئامریکا و پیادەکردنی نیرووە بە کۆمەکە ئێتلاف بە ئێستا شماڵ کە عەلەیهی تاڵبان بوون توانیان کە بە ئێستا دەریکەم چێترەوە کە بۆ لە مدەتێ فرەکۆتا کە دوای 20 ساڵەوە معلوم بە ئێستا کە شەڕگەر پارتیزانیە کرد شەڕیە کرد لە بە ئێستا لە عەمەلیاتەکانی ئینتیحاریەوە بیگرا تاوەی کە بۆمگوزاری سەر بە ئێستا جادەگەر هەرچی کاریاکرد کە بە ئێستا بەناوعی کەمیشن نیشاندا کە هێشتا وەکو جەرایانێکی عەلەیه بە ئێستا حکوومەتێک کە مستەقەڵ بووگە بە یارمەتی ئامریکا و کشوەرهای غەربی و کشوەرهای منتەقە بە نسبەتێ ئەوەتە مەوجودیەتی زیینگە لەسەر ئەم وەزیەتە. منتها ئەوەی کەوا دەریەخات و تایسەکانە کە بە ئێستا ڕۆشنترە بووەتەوە مشەخەصترە بووەتەوە جۆرەشتن ئەم جلایانە فەوقە ارتجاعیە کە وەختی هاتکە ئەوڵەن کامڵەن ئەم حرەکەتە هەرچی کە سەرەوەی دوو کە گەلێکتە کە مەسەن کە تۆ بەڕەسی کەیت ممکنە کاوشایە بعدەن کە مەسەن ئەسنانی و ئەم جۆرەشتانە کردی دەرەوە لە زەرف 3 ساڵ لە دەوحا کە دەفتەر سیاسی تاڵبانیان ڕەسمیت پێدا بوو ئەو وەختە کە دەتێکیا دانیشتن و مزاکرایان نەکرد بەحسیان نەکرد کامڵەن نیشاندانەی مەسە کە مەسەن تەوافقاتی کە لەژێرەوە بووگە زەلوبەندی بووە کە بەسەر ئەو وەزیەتە کە بناوی ئەو ئەرتەش ئەزانم مەسلەی فەساد تەبعیض نابەرابەری بە هەرچی شێوەز کە مەسەن تۆ باسی کردی ئەم جۆرەشتانە لە ناو نیروگەل انتیزامیە کە بێسا ماوەی ئەم 20 ساڵا کە مەسەن ڕشتی کرد و تەبعیض و مەسایلی کە بێسەر ارتباطێک مەسایل قەومیەتیە ئەمانە مەجموع مەسایلی بوو کە مەسەن زەمینەهایەکی ساس لودم مەجموع مەسایلە منتها ئەرتەشێک
التشك إذا بحثوا هيك مثلا 300,000 نفر، 300,000 نفر إنك بدخل 200,000 نفري 50,000 نفري لا كمجموعة بغي مقاومة هاي كلها لشون هاي كي متفاوتة ومردمي بسيج بو تقابل لتك بس أنا فوق التجاعية شونا صاد 1990 تا 2001 أو ما بيش سالها أوي كوا جنايات بو كويا ممكن بو عليه الجنان من أعلان مدنيات آزادي خاهي بلابي ثلبي وهل الجولة تمد مدنيتي كو بيصلا هل جولة بيشكوتن خوازي كو بيشكوتوي كبو لو جامعة أو وقتا دلق يعني نكر بتاعي عليه مسألة جنان ومسألة من أعلان ما فتوضح كان دقرم ولاد برامي باتماني ايوه نقشي دولة تاني منطقة جواز لأمريكا وقت باكستان وإيران وتشين لرابطة لقلم بروسي داجير كردني أفغانستان لأن طالبان وشون يبيني بەڵێ گشتی سڵام بۆ ئێوە بینەندەگان ئەزیز ئەم تاقمە جنایەتکارە خۆ هیچ وەختە بە خاست مردم یا بە انتخابات مردم یا بە حتا بیژی جەریانێ سیاسی ئەمانە نەبوونەو نین ئەمانە ساختە تۆ تماشاکە بورژوازی لە سەد بەینەلملەلیە تا مەحەلیەکەی دوو دانە ڕوکن ئەساسی است یەکێ ڕوکنی ئیسلام سیاسیە کە لە سەد بەینەلملەلیە و لە سەد خاوەرمیانەیە وەیەکێترێ ناسیۆنالیزمە کە لە سەد بەینەلملە وەسەد ناسی و لە سەد خاوەرمیانەیە ئەمانە دەستنیشاندەی ئەم سیستمەنە هەر وەختێ مەنەفعەتی ئیجاب بکە ئەمانە ئەواتە کار تاڵەبانیش یەکی لەو گروپەی لەبوو کە لە ساڵ 1993 میلادیە ئەو دەورانەوە تەک مجاهدینە نازانم جیاوە بوون یا شەڕیان بوو هەرحاڵ لەو وەختە ئەمە سەری دەرهاورد سەردەرهاوردن ئەمە بێ کۆمەک ماڵی کوشوەرەی منتەقە و لەبان گشتێ و بێ کۆمەککردن ماڵی ئامریکا و ئەنگلیس و ئۆروپا بە نەزەر من نێتوانی دەوام بێنێ و نێتوانی بەم شکلە ئاوان مەترەح بێت ئەوێنی لە ساڵ 95 بە قسمەت گەورەیەک لە ئەفغانستان ئەگرێت لە ساڵ 96 90% یەگرێ لێنا حکوومەت شەرع و شەریعەت خۆی لایەمەرزێ جا بەو بوونەوە کوشوەرەی منتەقە ئەزانن سیاسەتمەداران منتەقە ئەزانن حکوومەت یا قانون شەرع و شەریعەت یانێ چا لێنا ئەمە سا دەست دەوڵەتەکان لە پێکهاوردن ئەمە لەبار ماڵیە و لەبار ئیمکاناتیە و بۆ ئەوەی کە بگەی بەدەسەڵات بە نەزەرم نەش خەیر مستەقیمیان بوو ئەمە تاریخیشێ ئەمە مەدرەکەیژێ ئەمە قسەی من نییە وەختێک دەوران خۆی دەوران بەبرەک کارملێک وەختی رووسیا بە دەرخاست ئەو رووسیا تێبوو دەرخاستەکەن بێت بوو کشوەرەکەیان و کۆمەکیان کا لەبار فەرهەنگیە و لەبار اقتصادیە و لەبار ئەمنیەتیە و لە هەر مەسایلێکە لێنا ئەمانە ئەوەڵین کارێکن ئەوەیە کە بوو مەسەلەی دەریای هەندە یا بۆ ئەوەیە کە مەسەلەی کۆمونیزم لە خاوەرمیانە بەشکەم پەرە نەسێنێ ئەمانە هاتن ئوسما بن لادنیان قاو کرد تەکیا قسەیان کرد وتیان مەعموریەتی گەورەمان بوو تەست ئەتانی بچیت بوو پاکستان وتی جەریان چەست وتی جەریانەکەی ئەمەسا پۆل لە ئێمە تەسلیحات لە ئێمە شەڕەکەیژی لەو مەردمە فرەستا دەست بۆ من هەر ئەو دەورانە 40 ساڵەوە و بەر ئەم جەریاناتە ئرتجاعی قەومیە وا بە دەستی ئامریکاوە دروستکریان و منفعات خۆی و بەرگێیی لە ئەشاعی کۆمونیزم لە منتەقەکەیە ئەمانەیە دروست کرد وەختی ئەتێت ئەیژێ ئەمە کا مەعموور ئەمیش تێت و مەردمەیژێ مەردمەکە هەم دینەکەتان چووە هەم خاکەکەتان ئەمە چ وەزعێکە بالاخرە مەردمیش بەو بوونەوە من شارەی پێکەم بعدەن ئاگایی چەند جایگای هەست مەردمیش تاسی قارەگرن یواشێکەنە سڵاحەیە و هەرحاڵ ئەو وای چەند ساڵ ئەو مشکلاتە بالاخرە خاتمێ دێ ئەدرگێت و خاتمە منزور سۆسا دەوڵەت رووسیا بە خاترەوەی کە کێشی بەدەرەوە ئەڕێت دۆران گۆرباچە بوو ئەم گروە تاقمە وەختی یەکشتر بیژم وەختی مارگرت تاچرە وێنم لە جێگەیکە عکسێ وێنم لە تەمەرس پاکستان و ئەفغانستانە جەماعەتی مجاهد بەناوخۆی جەمە و کردێ ئەمە قسەکانیە ئەیژێ ئێوە هەم ئەفغانستان مردمی خاستن ئاوا قسێکە ئێوەش
مردمی تاریختانە شجاعن وەلێ بەداخەوە هەم دینەکەتان لێ بگیریاوەسە و هەم مەملەکەتەکەتان ئێمە وەک مارگەرت تاچر وەک ئەو وەختە هەمەکارە ئەنگلیس ئێمە هاینەکەتانە ئەینجا خۆتانەدانن ئەو بۆنەوە دروست کردیان و وەنەخش ئەم دەوڵەتەیدا ئەم دەبووە لە پاڵیا پاکستان بە نەزەر من چاڵەپوڵ و رابطەی مستەقیم بین ئەمریکا و غەرب و ئەم کشوەرەی ئیمپریالیستیە بووە پاکستان نەخش ئەساسی بووە هەروە وەختی ئەوینی لە پاکستانە مەسەڵەن حتا ئوسما بن لادن وەختی آخر جار وەختی دوای 11 دەسامبەر حمڵیان کرد کوژن و ئەمانە و بلاخر ئەم بەزمایلەوە خۆیان دروستیان کردی و سوڵات خۆیانە لە شارێکا بووش بەناو کۆیتە شتێک ئاوا لە پاڵ پادەگانێکە لە پاکستانە هەر ببوونە پاکستان مەرکز ئەمانە بوو کۆمەکێک کرد سپاس بۆ تەوزیحەکانە دەگەڕێم وەلات برامی باتمانی اسماعیلی وەیسی باز لەوا کرێت تعدادێک لە مێدیای عمومیە و شەبەکەی عمومیە دەبینرێ و دەبیسرێ و بەنەوەیەکیش خودی تاالبان باز لەوا کرێن کە تاالبانی دیت بڕێک ئالوگۆڕی بەسەراتوە تەغیری کردووە ئەو شتەی کە پێشتر بووە ئێستا ئەمە نییە ئەم ئیدعایەت چەندێ دروستە ئایا ئەساسەن دەریانێکی وەکو تاالبان واقعاً ظەرفیەت و قابلیەتی تەغیری بەباری موسڵەتە هەیە ئەمانە گشتی قسەی چێت و پرتە تاالبان هیچ تەغیرباهێتکردن داگاچون مەبنای ئیدۆلۆژیکە غێرە قابل تەغیرە و تاالبان حاڵ حاضرە کاتکە لەم بەدەساتەوە تەوافقاتە کە بووە گەرەیەکی شێرەیەکی مۆجرنتر شێرەیەکی تازتر بدا بە ئێستا نسبەت بەخۆی کە تاوەی کە بتوانێت کە تەوهماتی لە جامعە ئیجاد کات و كل مرتجعین و دولێکی مرتجع کە بێستا ئەم تبلیغاتاکەن یا بێستا گرایشاتێکی لەسەر جیهانیە لەسەر منتەقاکە تاالبان تەغیری کردەوە ئەم جۆرە شتانە بەقۆڵ ماڵێوتی گشتی قسەیەکی توپرتە گشتی گەرەیەکیانە تۆهم فراهمکردن لەناو جامعە بەنسبەتێک کە ئەزانن کە جامعەی ئەفغانستان نسبەت بە 20 ساڵەوە بەر تەغیری کە حتا ئەو سەردەمیچە کە مەسەڵەن من دەبیمە کە ئەمریکا کە وەختێ هێرشی کرد کە کامڵەن میدیا نیشانیەدا لە شار کابلا کە بێستا وەختی کە مەسەڵەن هێرشیان کە تاالبان چووە دەرەوە تاالبانیان بێستا دەرکرد لەم کوچەکان نەچوە ئەو کوچەکەیتر بەندەستیان کرد بە بەستا شای و هەڵپەرکیە و دوای بێتەوە گۆلانی وتن و موسیقی بڵاوکردنەوە و ئەزانن جامعەی ئەفغانستان بە نسبەت 20 ساڵەوە بەر خودە تاالبانی چەمازانێ نسبەت بە 20 ساڵەوە بەر بە ئێستا تەغیری کرد تەوەقعات وەرزاد قشرێکی تر تەیفێکی تر دا بە ئێستا ژنانە ئازادی خوا ئینسانهای ئازادی خوا جوانانی کە مەسن هاتنە سەر و ئەوەتە جامعەکە تەغیر کرد و بەرەو چوو و تەوەقعاتی تری هەستۆم جۆرەشتانە و تاالبان بۆ کە بتوانێت تۆهم فراهمکە بۆی کە بتوانێت خۆی دەبات سیاسی و تەسبیت کە بۆ کە بتوانێت کە بەنەوەی کە بەهرەبەداری سیاسی اجتماعی کە لەسەر وەزیەتە و دووە لە منتەقە و حتا بێستا کە لەسەر جیهانیچە کە بەحسە مەسەلا کرد کە بێستا نا ئەم تاالبانەوە تاالبان 20 ساڵەوە بەرنی ئەمە قسێ شتە تاالبان هەمان تاالبانە چون مەبانی ئیدۆلۆژیکی ئەو بەدەسات بە قوڵماڵەتی شریعەت ئیسلامی دامەزیاگەوە هەر لەیسەوە کە باسەکەن لەسەر قەزاییە کە بێستا ئێمە گەرەکمان ئەماناتێکی ئیسلامی بێت دوای بێتەوە مەسەلەی ژنان مەسەلەی مناڵان خلاصە لە تواو زمینەهای متفاوت اجتماعیە دوای بەدەسات شریعەت ئیسلامە ئەڵواتە بەدەوە متا هیچ تغییری نەکەم تا جامعە تغییری کردیان گەرەکیانە بەر بە بێستا جوانەهایی کرد لە مقاومەت لەناو ژنانە لەناو جوانانە لە سەطحی جامعە کە ڕیشەی هەستوەوەختە کە ئەمە شکل نەگرێت پەرە نەسێنێت دوایەوە متشکل و سازمانی یافتە نەوێت عەلەی بێستا موجودیەتی هەر لە ئێبتداوە دەستیان ناگە بێستا بەم تۆهم پەراکەنیەوە هیچ تغییرێکی نەکەوە تاالبان جیهانێکی فۆق ئێرتجاعیە منتها لەسەر ئەو تەوافقاتە کە باسمانێک کە ئەمریکا هێرشی کرد من داز بزانم چەند نوکتە بێژم ئەو تەوافقاتە بۆ بایسەوە لەسەر چا ئەمریکا لە ساڵ 2001 کە وەخت هێرشی کرد لەسەرێنا بۆ بێستا تەقابڵەتێک مەسەن جنبش ارتجاع ئیسلامیە و جنبش ئیسلام سیاسیە نەبوو تروریزم ئیسلامیە نەبوو بۆیە هێرشی کردەوە ساعات کە بێستا پادرازی کرد و کە مەسەن چوو ئەو مەسەلەی بۆجای دوقلویە کە مەسەن لە ئەمریکا تەقانەوە بۆ مەهارکردن ئەم جنبشە ئێرتجاعیە و پێبێژێ کە لە منتەقا بۆ خۆ دەتوانین لەم چواچوە بێنە ڕسمیەتت هەست بە دوان جەریانێک کە مەسەن هەرچ بەڵایك بەسەر ئەم مەدماتیری بێتری بەڵام
حقت نییە لەوە پادێژەکەیتەوە ئەمە ئەم مەسەلە مشخصە و ئەم توافقاتەکە بۆ کریاگەر دوای 20 ساڵەوە کەم جریان ارتجاعیانە هاوردەوە سەرکار بڵانە هەڵەگەڵێتەوە بە ئێستا بەنەوە ئەیکە مەوەقعەتێک کە ئامریکا لەسەر دنیایەکەیەتی لەبار ئێستا مەسەلە اقتصادیەوە کە بەێستا بەشکەس خواردن نەزمنیوینێ کە مەسەن لە ساڵ 1990 لە عێراقەوە کە دەستی پێ کردو هێرش لەسەر بێسا دەوڵەتە بە سەدام حوسێنی کە بتوانێت لەسەر قضیە کە ڕوخیانە بلووکە شەرق کە بێسا کە بێژێ دنیا هەر ئەمەسا و بتوانێت هێژمونی سیاسی اقتصادی اجتماعی خۆی بەسەر دنیا کە داسەپێنێ ئەوەی کەواگەرێکی کە دیکتێکە ئەمەی بۆ نەشوە بەرەوە شکستە ئەم بێسا هێژمونی و ئوفولێکە لەبار اقتصادیەوە نیکرگا و هاتنەمەیان بلوکایە تر بێسا متفاوتە سەرمایه‌داری وەکو چین وەکو رووسیا وەکو خودە حتا بێسا بلوکە ئەوروپای متحد ئەمانە مەجموع مەسائلێک کە بێسا ئامریکای ناچارکە کە بێسا کە ئەو جۆرە کە شایەنوبایەدا ئەو منتەقە و بێسا کل منتقەی خاوەنمیانە کە بێسا هەمیشە منتقەکەت تەنیشیاتیا وەزیەتی کاتیا جوڵشتانە خۆی لێ بکێشێتەوە 20 پێ دەست خودە بێستا سەربەندیهایەکی لە منتقا کە بوجدا مەسەن بۆ نمونە ئەمڕۆژە هینەکان کە لەسەر ئەو قەزیە کە بێسا دووەلە عەرەبی وەکو عەرەبستان و ئەمارات وەمانە کە مەسەن بە پوڵ ئەوان و بە نیروی پاکستانەوە کە بێسا پاڵپشت ئەساسی لەبا سیاسی ئستراتیژیکی تاڵەبانە دوایبێتەوە ئەو منتەقە بێسا کەین کەنومانە و ئەو ئیمکاناتە کە بوون کە بتوانێت خۆی سازمان بە سەفارایی کات کە بێسا لە تەقابڵتێک بێسا وەزیەتێکی تازە کە مەسەن وا چین بۆ یاوت کەس بەرەوە کە بچێ لە ئاسیای جنوبی شەرقیە کە مستەقل بێت تەقابڵ لە چیناکات کە لەسەر وەزیەتە و لەبار اقتصادیەوە ئەو ئوفتا کە بێسا هاتکەس بەرەو بێ میوەشتانە کە بتوانێت متەمەرکز وەزیەت بێسا اقتصادی اجتماعی خۆیان کات و تەقابڵی واقعیەتەک ئەم بلوکبەندیە جەدیدا کە مەسەن لە مەسەلەی بریکسەوە بیگرا تا مەسەلەی اتحادیەی اقتصادی شانگهایەوە بیگرا مەسەلەی رووسیا ساتکە کە مەسەن ممکنە کولەن بینێتیش کە بڵێ کە شوێنی سووریا بەجێ بێڵێت عێراق بەجێ بێڵێت ئەم وەزیەتە و ئەمە لەو رابطاس کە ئەم توافقەکریا کە بێسا جریانێکی فوق ارتجاعی بە یارمەتی دووە لە منتەقە بۆ تایبەت شوێنی وەکو پاکستان کە حکوومەت تاڵبان گەڕێتەوە و گەرەێکی بێ لە ئەفغانستانە خۆی بەسەر جامای ئەفغانستان تەحمیل کات. باز بۆ تۆزعتانە بازم گەڕێم و لایەوەش برامی باتمانی بەتۆزێ بە گەڕانەوەی تاڵبان و تقریبەن هەرو جۆرە ئیشارەمان کرشات 85 تا 90% زیاتر خاچی ئەفغانستانی داگیر کردوەوە. تۆ چه ئایندەیەک چه داهاتوێک بۆ خەڵکی ئەو کۆمەلگا ئەبینی لەژێر دەسەڵاتی تاڵەبانە؟ با من یەک شت باس بکەم تاڵەبان قانون تاڵەبان سیاسەت تاڵەبان شەر ئەو شەریعەتە ئەو ئێکەژە واژن تاڵەبان فەرقێکە دێ و مدیایت غەربی بۆژوازی خەریکن ئەم تەبلیغاتەکان ئەمانە پرۆپاگەند و یەک نەو شەیادیە مەگەر بە جمهوری ئیسلامی شەرەمەیانەوت وتیان خومینی کاتێ ئەو بەرمەجانیەکە ئێدام نامێنێ دنیای وە قەوکارا خۆش تێرێ حتا کۆمونیستەکانەتەهان فعالیەتکەن وەها دەها تەبلیغاتیان کرد بەر ئەلێ هەرم خومینیە بە 54 دانە خەبەرنگار لە خارجەوە هاوردیان سەلپانیان سەر مردم کە ئەو بەدبەختیە مردم ئەیسەیشە خەریکە ئەیکیشی دوای 42 ساڵ ئەمانە هیچ وەقەڵ هیچ حەقانیەتێک وجود دیانانیە مانە سون منفعەت خۆیانە تاڵەبان ئەی بوو ئەو وەختە تاڵەبان خو دەورانی نزیک چەندی ساڵ حاکمیەتی کرد هەر لەو دەورانە تاڵەبان مەمنوعی کرد و ئەکاسی سینما تاتر ئەمانە مەمنوع بوو هەر لەو دەورانە ژن ئیجازەی نەبوو بچێتە سەرکار ئیجازەی نەبوو بچێتە مەدرسە و ئیجازەی نەبوو تەنیا بێتە دەرەوە و ئەگەر باتایە دەرەوە ئەشتی پیاگەی لەو خانەوادەی خۆی حتمما لە تەکیا بوو هەر لەو دەوران تاڵەبانە دەستیانە و ڕیا سەنگساریان نەکرد هەر وەک جمهوری ئیسلامی ئەی بۆ وەختە قسەیان نەکرد بۆ ئەوکە قازانجەکان ئەو وەختە لەوە بوو و ئیمڕۆ هاتنێژن تاڵەبان ئەوەز بووە فقط دەم پڕەکەن ئەنا خود تاڵەبانێژێ ئێمە هەر بەرئەساس شەرع و شەریعەت خەریکی حکوومەت خۆمانەکەین مردم لە مقابل بە قەڵکاورا بەم وەزعە مردم چیان لەسەردی چیانە معلومە واقعاً مردم نگەرانن بەبوون ئەوەیەکە تاقمەی وەحشی بە پشتوانی دەوڵەتەی منتەقەوە بە کۆمەکیان کرد بێتە قەیەک هاوردیان وەسەر و خەڵکە دان سپاردگە و معلومە
دوای چای لەسەر بێ هەر ئەو دەسەڵاتەوە گوزەشتە وەسەی ئیسەیش هەر ئەوەیەوێ ناتوانێت فەرق تەغییرێکە ئەگەر تەغییری بە ئەشێ بە قەوقارە قورئانەکەی تەغییر بە ئەشێ شەرع و شەریعەتەکەی تەغییر بە ئەشێ مەوزە ئیدئۆلۆژیەکەی تەغییر بە ئەمە دروەکەن ئەمە یەک دروە بۆ ئەو مەردمەوە ئایزن و دوایەوە مردمیش گیریان کردیە بلاخە فعلا مردم ئایستا وەختی تماشایەکەی مردم هافکرەوەکە جارێک واقعا من مطمئنم 3 مانگتر مردم خۆی جەمە ناکات لەبار ڕوحیە و لەبار جسمیە و لەبار ماڵیە و لەبار ئەفکاریە و ماڵوێران بووە دەربەدەر بووە نازانێ مناڵیا کوێ ئەو نازانێ شویا کوێ ئەم نازانێ فرەیکی خۆی مەخفی کردیە فرەیکی دەرچووە بەم کوشوەر و بەو کوشوەر فعلا جامعەیەک ڕەش و ئوریان بە کۆمەک دەوڵەتەی منتەقە لەلار ڕاست گشتیە و لە پارەکەوە ئامریکا و ئینگلیس و ئەوروپا و تەک چین و رووسیە ئەم مشکڵیانە بۆ ئەو مەردێسە هاوردێسە بەرەو مردمەکە من ناتانم بیژم فعلا چیەکەن وەلێتانم بیژم بعدەن چە بکەن. سپاس بۆ تەوزیحەکانت ئیسماعیلی وەیسی بە تۆزی بەم تەوزیحاتەی ئاخری براهیمی باتمانی کە ئیشارەی کرد جامە لە حاڵەتێکی شۆکایە ئێوە لەم دەورە بینن کە خەڵکێک بەتایبەت ژنان کە لە ژێر حاکمیەتی دەورانی پێشووی تاڵەبانە و ئەخیرەنیش کە هەموو تا ئەفغانستانی گرتووەتۆ نەخشیان بۆ حضوری فعالیان بووە لەم دەورەدا کە ئەم هەموو وەستەمە بە ژنان لە ژێر حاکمیەتی تاڵەبانە تەحمیل بووە و ئەمە شەر چاوەڕوان نەکرێت کە قەتەن تاڵەبان تەغییری نەکردووە فشارێکی ڕۆحی و ئەمانە زۆرتر بەسەر ژنانە تەحمیل ببێ و لەم رابطەیە نەقشی خەڵک و ژنان لەم دەورەیە دژ بە تاڵەبان چۆن نەبینێت. بڵانە ئەوە کە لەسەر مەسە تەسیرات ڕۆحی ڕەوانی ئیجتیماعی بەئسڵا پیکەرە خۆدە موجودیەتە تاڵەبان لە شوێنی ئەفغانستان چ تەسیرێکی هەست بەطور واقعی ئەم حرەکەتەکە بەسەر لە کل منطقەیشە تەسیری منفی لەسەر بێسا جنبش ئازادی خەوی بەڕێوەبەری تەڵەبی هەسووە بجۆڵشتەوە متایبەت لە شوێنی وەکو ئێرانە وكل ارتجاعي للمنطقة ارتجاع إسلامي كما سنت واشاكي بنو أي بخطي كرجع مثلا تواشاك كردستان العراق بنو بساعة اتحادية علماء الإسلام اشتبانيان كرجع أو كابرا مرتجع على بنو إمام جمعي زاهدان مولوي عبد الحميد كما مثلا قيام تبليكي داغا كبشاي متفاوتية أما أنا تأثيري كرجع أما بزاج مش عزالي خايبة لو تربية تايسة من تايق مثلا مشخص أم تأثيرات منفية كواهية مقطعية هميشيين لسلام مثلا بوشا بۆکە ئەمینین جنبشێکی عەزیم ئازادی خاوی بەراوردی تەڵەبی کە مەسەن نقطە سقل ئەساسەکەی جامعە ئێرانە عەلەی جمهوری ئیسلامی کە بێسا هاوشان و هەمپالەیی بێسا تاڵەبانە دوای بێتەوە سەرنگونیەکەی کوێ دەستوی جامعەی ئێرانەوە ئەمە کامڵەن ڕۆشنە جنبشی عەزیم ئیجتیماعی کە بە قۆڵ ماوەتی چووتە بەرامبەر جمهوری ئیسلامی بۆ سەرنگونی جمهوری ئیسلامی وەمە تەسیراتێکی مثبەتی هەست لە کل منطقە ودبشت لشمال أفريقيا وبيجي تابع ساك شولاي منطقة وبتابع لبنان والعراق عليه بإصلاح حكومة قومية حكومة مذهبية كانت نسميها خوازيال الزندگی إنسانية خوازيال بإصلاح تأمين بإصلاح معيشة وتأمين بإصلاح وتزمين الزندگی باشن برابري خاو آزادي خايب مثلا أما مقطعية كبإصلاح نكيد متى جامعة أفغانستان أشا دقيقاً ديارة كمثلا لحال حاضر تحت تسيراتك أم هاتنوي أم ارتجاعك بنوعي جامعي بنوعي هنكي سردلون كرقو كبسا شوكي بيوالد كم جلشتانا والله خوش بختانا أبينين كجوانة هاي إلا مقاومات لجامعي أفغانستان عليه أم وزيته بشواهي متفاوة جملة كمثلا شنان كده مسؤولينا لجلال آبادا ككفنا بل حتى لچندین شنا لچندین فرمانداریان لشمالا لدسیان لچنیان یادل هاول قوم جلشتانا وبيصا بحث سلوم مسلسة من لادن بوي كطالبان 20 سال عمر كجريكيا كبيكام كبصا داس بين مسجع خوش زعما ممكنية وهلوا كمثلا إمرو كمثلا مسعبة هاي متفاوت ده بيصا بتابع تلوني وزيشتو كبلايته وجنان بحثوات من مثلا قضية كأيمن من لادن جلوس لحال حزا كف الشاركات كو كناچارن كبيصا
خۆیانمان مەخفی کردگەم لێشاندا شەبەکەیەکی وەزێ هەمبەستگی وێسال لە احتراز اجتماعی ژنان لەو جامعە احتراز اجتماعی مەدەنی لەو جامعە وجود یەسۆمانە و بەقۆڵ معلومەتی ئەمە بۆ تاڵبان ناشی لەسەر ئەمە حرەکەتە ئەم شوکە بە جامعە وارد بووگە مەقتەعیە منتها ئومیدوارم کە ئەم پەراکەندەگیە ئەم جوانەگە لە کەلە بەساڵ بە احتراز موجودیت تاڵبان کە مەسەن بەتای بە ژنان کە دەستیان پێی کەم جودەشتانە جریانێکی مۆدرن سکولار ئەو وەختە ئازادی خاو کە مۆدرن نەجامعە دوایێتەوە کە بتوانێت کە مەسەن ڕەهبەری ئەم احتراز عەزیمە کە لە جامعە وجودی هەڵحازا پەراکەندە کۆی کاتەوە متشکلی کاتەوە جودەشتانە و لە هەمبەستەیەکی عەزیم اجتماعی ئەبچێت بەرابەر بە ئێستا تاڵبانەوە کە هەرچەند کە بەحس لەسەرەوەکە کە ئێمە گەرەکمانە دەوڵەتێکی فەراگیرمان بێت دەوڵەتێکی فەراگیرمان بێت وەم جۆرەشتانە کە بەقۆڵ ماڵەوەتی ئەفراد و شخصیەتایەکی بێسا منتەسب بە هویەتە کاذبە قەومی مەسەبی لە تاجیکە و لە ئوزبەکە و لە تورکمەنەوە کە بەسا لە هەزارە و فڵانی فیسارەوە بیتێت تۆمانە وێژە کە بەحاڵە دەوڵەتێکی فەراگیرە منتها محور ئەسلەکەی و حاکمیت ئەسلەکەی تەسیمگی دەهەندەی ئەسلەکەی و تافر ئەسلەکەی بەسەن تاڵبانەوە بێتوانە کە وتیانە بتوانن بێسا قوانین ئیسلامی خۆیان بەدەسا شریعەت ئیسلامی کەیکەیت ئەمە تەنیاڵێگەیە بەشێکیش لەسەر دنیایە لەسەر دنیایە واقعەشی احترازاتێکی عەزیم اجتماعی ئازادی خوا دفاع لە بێسا حقوق ژنان عەلەیه موجودیەتە بێسا تاڵبان دفاع لە حقوق مناڵان و بە شعار بێسا نە قەومی نە مەسەبی زندەباد هویەتە ئینسانی ئەوەتە کەفێکی ڕێگا کە کولەن مەجموعان فشارهایەک بێت کە بێتە باعیسەوەچەن کە لە حاڵ حەدیجا جەو فەزای کەس کە ئێژن ئێمە ئەم وەزیەتە مەسەلەی موجودیەت تاڵبان تا زمانی کە مەسەن بزانین کە بێسا بەدخولی بە ژنان بە مناڵان بە مەدارس دوایێتەوە مەسەلەی ئاموزش کارکردن ژنان بێسا لە نەهادهای متەفاوتە لەو جامعە کە چۆنە ئەوانەی نەکەن منتها فشارهایەک عەزیمی جەهانی کەمپینێکی وەسیع جەهانی کە ئەم فشارە تەسیرەکە فشار لەسەر هین بێت و ئەو احترازە عەزیمە کە جوانەهای لە جامعەی ئەفغانستانە کە خۆی نیشانەوەتە بە ژنان تەقویەتی کات کە نێڵێ بەقۆڵ ماڵەوتی تاڵبان ئەوەی کەوا گەرەیە خۆی تەحمیلکا بە جامعە تەحمیل بێت بۆ تۆزیحتانە کلامی باتمانیبەت و بەم تۆزیحاتانەی ئاخری ئیسماعیلی وەسی کە باسی لە مقاومەت و مبارزە کرد بە تایبەت ژنان بمانەوە نەمانەوە بەرحەڵ وەزیەتەکە وایە تاڵبانیان بە جامعەی ئەفغانستان تەحمیل کردووە قەتعاً خەڵک بۆ بە تایبەت ژنان ئەم حاکمیەتە ئرتجاعیە قبول ناکەن و مبارزاکەن و تەلاشەکەن ئەم خەڵکەی کە نایەنەوێت لەژێر حاکمیەتی تاڵبانە بن ڕێگا چارەیان چیە و دەبێت چ بکەن بەنظر من ئەوەڵەن یەک واقعیەت هەستە شێ بە جامعەی ئەفغانستان ئەمە بزانێ تا لە ئیسلام سیاسی تا لە دین ئیسلام عبوورنەکەی مبارزەکردن نەوعی تر مشکڵە تو ناتانی بە ئەڵڵاه وەکبەر بچی بیژی ئەڵڵاه وەکبەر ئەو مسلمانیە من مسلمانم ئەشێ دەست لەم خورافاتە بکێشن هەروە مردم ئێران بە مرور زەمان کێشایان و ئیمڕوو 90% ئەو مردمە سەرنگونی تەڵەبن هەروە مردم ئێران ماهیەت ئیسلامیان ناسی و هێن شەرع و هێن نازانم دەست بڕین و دزی و قسە و هەرچی بەدبەختیانە لەسەر چاو خۆیان دین پەیان بەوە برد کە ئەمە فقط دوکانێکە خەریکن بە قەوقارە بوو قدرەت خۆیانە و بوو منفعەت خۆیانە و بوو منەوەی خۆیان کوشبەر ئەفغانستانی ئەشێ ئەوەڵین ئەقدامێکی ئەوە ساشە لە بانپای خۆیە بیسی لە ئەم مەسەلەی مەزهەب و خورافاتیە عبوورکە بۆ یەکە عبوورکە وەزیفەی کیە وەزیفەی جوانەکانە وەزیفەی نەهادگەی ئیجتماعیە وەزیفەی کۆمونیستەکانە وەزیفەی ئەو کەسەی لەسەوا دڵیان ئارەزوو ئازادییان است ئارەزوو بەرابەری ژن و پیایان است وەزیفەی ئەو کەسەی لەساشێ و بکوشن بوو جامعەیەک مۆدرنێ ئەمڕۆزی کە مردم بتوانێتیا ئەحساس ئارامشکەن ئەحساس غڕورکەن ئەحساسکەن ئەنسانێکن ئاخر تاالبان چییە؟ تاالبان جنایەتکارێکە لە تاریخەن سابقەی نەبووە و ئیسەیش هاوردیانن سەرکار و کەسێ نەمەردم نێرتە شوورێ بە فەریب هاوردیان یانە سەر و خەڵکە چاپە بوونەوە خەڵک ئەشێ خۆی سازمان بە خۆی متەشەکلکە تەلاشکە لە مقابل سونەتەکانیانە و بێسێ وەختی بەرژنێکە گریبیجی حەقم نییە بیدە دەرە و ئەشی لە مقابلیە بێسن نەتەنیا خۆی
محلس خيابانا بازارا مدرسة لهر كونا أشي بيسن أشي بيجي من حكمة بشم جنم أشي كاركم أشي نان در بيرم قرق ما زندگيكم من حكمة شو مدرسة من حكمة بو معلم من حكمة بو مخانندا من حكمة شو لباس أبوشم كس تناتاني بو من تعينيكي تلا مني تبزوت تو دولتي أمريكا وأوروبا أو أنا بخاطر منفعت خويا توين هاوردي تحميلان كرده بمن تون ما عندي مني من خمزانم شو زندگيكم من احتياج مس بآرامش احتياج مس بزندگي خوش احتياج مس بشو لباس بوشم احتياج مس بقول شو زندگيكم من عالم شو خوش بخت بي شوف شي دمت كودك من حجاب اجباري قبول لكم حجاب اجباري من قبول لكم تو باورد بشرع وشريعه من نيه إذا تبزول حجاب كاي تسرمن وتو تعينك فون تعينك شو تشبكم يا تشدكم هر بياي قالت مبارزك سكما واسا يا هر جني قالت مبارزك اگر هر لاك يعني برابري جنوبيا لبرنامج ولا نقشان وإراد جديه هر بوبونه ويجم جني جنوبيا ومانيا كشمان انسانين كشمان اتال اشي كاركين حقوق مان فرهنگ مان درس مان استعداد مان تواناي مان شو فرقي كيف انسان اگر جاب بوبونه مردم اولين قسي من اوسا اما كليد اساسي واقعا اشي جب خرافاته عبوركن وبو فرهنگي مدرن وبو زندگي خوش خويان سازمان وآرائش بن بو سختيكان ولي دسكوتي حتمية سپاس بۆ تۆزیعەکانە داخرین پرسیارم لە هەردووکتانە یعنی هەردووکتانە توانن لەسەر نەزەرکەن یەکی 4 دقیقە زیاتر حدێکتر وەختمان نەماوە سە وەختەکە ڕائەتکەن مەمنونە بم نەزەرتان لە رابطە لەگەڵ ئەم پشتیبانی و هەمڕاییەی هەموو خەڵک لە دەرەوەی ئەفغانستان و لە ناو خودی ئەفغانستانیشا چییە ڕاهکاری ئەم ئەمرە مهمە لە نەزەر حیزبی حکومەتی سۆکەیەوە ئەندامانی ئەو حیزب و فعالینی ئەو حیزبان ئایا نیروهای ارتجاعی وەکو سەلەفی و داعش و نیروهای تری لەو نەوعە لە مەنتەقە لەگەڵ بازگەشتی تاڵەبانە ئێحساسی قودرەت و خۆشحاڵیەکەن ئایا دەبێت چاوەڕوانی تحرکاتی زیاتری ئەم جەریانە ئێرتجاعیانە بین لەم بابەتەوە هەر کەمێکتان 3 دقیقە و نیو تا 4 دقیقە حدێکتر وەختەکە ڕائەتکەن مەمنونە بم فەرموون من چەند نکتە بێژم لە ئێرتباطەکەم مەسەلا بە تۆ ڕۆژ بڵام من باسم لەسەر ئەو مەسەلەکە کە بە ئێستا هاتن تاڵەبان کە بە ئێستا مستەقڵبوونی لە کابلا و وەسە باعثەوە کە كل ارتجاع ئیسلامی لە كل منطقە کە وەسە شای و هەڵپەڵکی و ئەو وەختە خۆشحاڵی کە بەناو ئای پێ وایە کە تەقویەت بووگە من تا ئەم مەسەلەکە مەسەڵەتی تەواشاکەی مەقتەعیە بۆچە کەوتمان کرد جنبشێکی عەزیم دوایەوە اجتماعی ئازادی خاوی بەڵاوێتەڵەوی لە كل منطقە و بەتایبەت لە جامعەی ئێرانە کە وجودی هەست و جمهوری ئیسلامی ئەزانێ کە ئەمە مەقتەعیە کە بە قەوڵ معەلی وتی بۆی ناچێت لەسەر کرد سەرنگونی جمهوری ئیسلامی کە هاتنی بۆ باعثەوە کە جنبش ارتجاع ئیسلامی لە كل منطقەی خاوەنمیانە کە بە قەوڵ معەلی وتی زینگە و بۆ ئەمی ناکرێت وام جنايات تحت عنوان القاعده وداعش وفلان انفصال واشتكى بقول معلومه لحال حزا خوش حاليك كما دونا دوت مثلا علي قرداغي من أو بيصير رئيس اتحادية علماء جامعة كردستان منطقة سليماني هوليلا كم هي نيكليكا بشيوهاي متفاهمين وهلا قدموا لسلام مسألة أما واقعية بلا مقطعية بلا مسألة كشكدا من قالت ما خطاب جامعي كردستان ما كردستان تصلكم مثلا كاملا معلومة خط وجهات والسياسات حسب حكمتي تمسك بقول معلومتي هل نوع احتلالي كموجود آزادي خابنا بيطلب كبسان لسد دنيايا لكل أفغانستان والجامعي لنا كيف جرقا بو تقوية أو مبارزة بقول معلومتي بشعار كابل تيران مقبل طالبان دوابتون نقومين مسبيز نبات هوية إنساني كبقول عليه ارتجاع قومي مسبي بشدة تقوية وجه مش عظيم كان ولا كردستان أشار بلا أنا بنابا جنايتها كجمهورية إسلامية كردية حتى لمسألة الشنغال ومسألة كوبانيا كتواشاكين أمنين داعش كبيصاف خفتا لجامعي كردستان كمنا بقول عوتي هلاو هنگامو وهالبالكي وشوبي كيشان مثلا خوش بختانا كبقول مقاومتي كوجودي بو شبه هو مقاومة المسلحانة شو كبيصاف احتياج اجتماعي باش كستا شاوي ارتجاعها بلا جنايتي كجمهورية إسلامية كردية تنیا کردیه که بسا مردم جامعه کردستان ما نشان داغا هر تغییر و تحولاتی که لو جامعه بید همگامی و همراهی و همبستگی که لجل
ڕهبەری حزبێکی کۆمۆنیستی و چەبەک و حزبی حکومەتی سیادەتەک اعتراضات و مبارزات سەرتاسە ئێرانە هەست ئەمانە ڕۆشن بێت سەرنگونی جمهوری ئیسلامی جێگوزینەکەی سەلەفیگەری و سونیگەری نییە ئەم ارتجاع هەمان ارتجاعی کە بەقۆڵ معروف وتی کە ئیمرۆ 40 ساڵە حاکمیەتەکە لە ئێرانە کە دیگمانە و لەوە خراوچرن کە لە تاڵبانیش کە بەێستا کەوتمانێژی عەوەز بوو عەوەز نەبوو گە هەرەو کشتی چتوپرتە بەڵام چە بکەن لە کوردستانە ئەگەر ئیمرۆ نەژوڵنەوە بەیانی دێرە یەک هەر لەیسەوە کە هەستەهای مەقاومەت خۆیان بەوجوی بێرن هەر لەیسەوە کە بەقۆڵ معروف وتی سازماندەهی مەحەلات کرد هەر مەحەلەکان مەتن جوانان نەسانای ئازادی خا شەریف پێشڕەوە کە بەقەڵ معروف وتی لەگەڵ مەحەلات متفاوتە دەست بن بە سازمانیەک و شەبەکەیەکی واحد بە وجود بێن لەسەر ئەم قەزیە کە لە سەرتاسەر کوردستانە کە ئینکەن دوای بێتەوە کە جامعەی کوردستان جامعەی کە بەئێستا لەبار اقتصاد سیاسیەوە وابەستە بە ئێران ئەو هەمگامی و هەمبەستەگیە ئەو بەئێستا هەمڕاهیکردن لە بەئێستا مبارزات لە جامعەی کوردستان و لە تەک بەئێستا اقتصاد سەرتاسەریە تەزمینکەن و ئەو هەستایی مقاومەتە کە بەئێستا مەسەلەی گاد ئازادیە هەر لەیسەوە کە ئامادەسازی کرد لەسەر ئەو مەسەلە کە بەقۆڵ معروف وتی هەر حرەکەتێکی ارتجاع سەلەفیگەری سونیگەری تحت هەر عنوانی کە مەسەلا ارتجاع قومی مەسەوی کە مەسەلگەری کێن کاتومانە ئامادە من جامە و پەیکەرێکی واحد بۆنە بەرامبەریەوە و زەمینەساز ئەو مەسەلە بن بە ئێستا حاکمیت بە ئێستا ئیدارەی خودی ئەو جامە بەدەست مەدمۆ بێت دخالەتە مستەقیم بە ئێستا حاکمیەتە مستەقیمە خودە بەدەم لە سەروەی جامعە بێت زەمینە سازی کەن ئەم شەبەکەی بەئێستا سازماندەهی مەحەلاتە کۆنتڕۆڵ مەحەلات کە شورای مەحەلات بتوانن حاکمیت مردن بە وجود بێنن ئەمە تەنیا ڕێگەیە کە بنێتەوە مەمنون دقیقەیە وەختەکەی تۆی بر ئیسماعیل 3 دقیقە وەخت زیاتر نەماوە من نظرم ئەوەسا ئەوەی کە ئەم اتفاق ناگەوارە وا لە ئەفغانستانە کەفتێ مردم مەسەل مردم دنیا چە بکەن خۆ معلومە ئەوەی کە ئینسانی متەرەقی و شناختی هەست لە ئەمەڵکرد تاڵەبان حتمما بێتەفاوت نییە گەردە سەر حزبە سیاسی و چەپەکان من قسەم سەر کۆمونیست و چەپەکان و ئازادی خوازەکانە لە خارج کشوەرە بە نەزەر من ڕۆژ ئەوەڵ چەند ڕۆژ لەوە بەر حزب حکومەتیست لە چەند شوێنە لە ئالمانە لە سوێدا ئاکسیۆنێدا لە ئاکسیۆنەکانە شرکەتی کردیا و ماهیە تاڵبانی ڕشتەو کردێ بۆ ئەو مردمە تەوزیحی داوەسە و لە حینێکە مردم کشوەی ئەوروپای وەک جێری تر هاتنەسا مخالف حاکمیت ئەمانن ئەمە بەشێکی خود من باسم کرد لە ئەوەڵە و ئەمە حتمما ئەشێ ڕێکارەی لێ دروستری بوو جەمەوکان فشارەی لێ فرەتر بۆ سەرێ بێرن کشت ئەمانە یەک مەسەلەیش ئیسلام سیاسیە بە نەزەر من ئیسلام سیاسی لە ناو مردمە شکستی خواردووە ئەوەی کە دەوڵەتەکان بە پۆڵ و بەم نەوعە خەریکن پشتیوانیەکەن و بە مدیان ڕۆژێ خاصیەکەن و ڕۆژێ خراویەکەن ئەمەم پراتیک ئیسلام سیاسی و منزەویە وەی کە جامعەی ئیمڕوو ئەمە قبول ناکە جیالەوە وەحشەتیەس تماشای داعش وەختی تێ بۆ عێراق چای کرد لەو مردمە ئەوە خۆستن گەرەکی چوار خولەفای ڕەشیدا مردنی تماشای جمهوری ئیسلامی دوای 40 ساڵ چای کرێ بۆ مردمە تماشای تاڵەبان کە تماشای بوو حرام کە 300 کەنیشکیان برد مناڵ مەدرسە معلومی چیان لەسراحات چۆن ئیسلام سیاسی پایگای اجتماعی احتما ئەسەن نیوە ناو مردمە فقط ئەوەیە کە ڕایان گردگە باسم کرد ڕکنی ئەساسی سەرمایەداریە تا کارێ بێ ئیسپادەی لێکە لە کوردستانە چە بکەن لە ئێرانە چە بکەن ئەولەویەت کار مردم ئیمڕۆ ئەوە سا جمهوری ئیسلامی لاون چۆن سەرمارەکە ها لە تارانە ئەش ئەم سەرمارە پانەوکەی مەسەلەی تاڵەبان فرە زەعیفەوی مەسەلەی حەش شەعبی لە عێراقا مەسەلەی یەمان مەسەلەی سووریا مەسەلەی کوردستان عێراق ئەسەن دنیاش ئارایش دنیاوە شکل تەواو ئەگۆڕن هەر بەبوونەوە مردم کوردستانیش ئەلان یەک واقعەتێک وا هاتیە سەبەرەوە لە مردم کوردستانیش دەگەران مردم ئەفغانستانن مردم ئێران دەگران مردم ئەفغانستان یەک واقعەتەس مردم ئەشێ ئەمە بزانن ئەلان ئیمڕۆ سەلەفیەکان و مەکتەب قورعانی و داعشی و نازانم برو هەرچینە و کۆنەپەرستە لە کوردستانە خەریکن بە قەوکارا جۆڵە نێژن ها ئیشەڵا ڕۆژێک کە بێ دەست خۆمان مردم کوردستان سابقەی سیاسی تاریخ مبارزەی بەر ئەلێ کۆنەپەرستی هەست ئیجازە ناوێن بەمانە ئەشێ خۆیان سازمان بن ئەشێ ئەفشایان کەن هەر کەس قسەی تاڵەبانەکە ئەشێ وەک جنایەتکار تماشاکەن گۆم بە تاڵەبان کیە تاڵەبان مەگەرەوە نەبوو
کە بۆ بوونەوە وەزیفەی مردم کوردستان ئەوەسا ئەم ئامادەگی سیاسی فکری عملیانە بێت حەز حکومەتیش بە تەواو قدرەتە و حالێک نادان. زۆر سپاس بۆ تەوزیحەکانتان و بۆ بەرژاریتان لە بەرنامەی ئەوڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆدا. سپاس بۆ ئێوەش. هاتینە کۆتایی بەرنامەی ئەوڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆ لە هەر کوێیان ساق و سڵامەتیتان ئارەزوومانە.